ئەو هەواڵانەی کەشناسیدا، هەواڵانی کەشناسیدا. طبعا ڕوونە الله جل جلاله فەرمێتی وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته. و فەرمی الله سبحانه وتعالى پێش وەی بارانەکە بارێنێ وەکو مژدەیە چیتان بۆ نێرێ؟ بە پاڵە پەستە و بە ئەم هەواڵانەی کەشناسی لە ڕێی چیەوەیە؟ دیراسەکردنی و پاڵە پەستە و بە ڕێەوە. ئیتر جاری وا هەیە ئەڵێ گاتا مەنتیقەیە، جاری وا هەیە ئەڵێ ناگا. کەواتە بۆ گەشتن و نەگەشتنەکەی ئەویان ئایدی کێ؟ الله سبحانه وتعالى ئەو نازانێ. بۆیە سەیرەکە جاری وا بارێ، جاری وا نابارێ. ئەمە استسقاء بالانواء نییە. باشە هەر زانی وەکو چی وایە؟ وچی وایە؟ ئافرەتێکە چێ سۆنەرەکە زانم مناڵەکەی کوڕە کچ. الله جل جلاله علاماتی بۆ داناوە بۆ ئێوە سۆنەرۆ کەشفی کەن. ئێستا توانی بڵێەوە ئیدعای علمی غەیبی کردو؟ ئەو دکتۆرە نەخێر با سۆنەرەکەی پێ نەبووە تا بەیانی سەیری چی کردە نێزان. یاخود ئافرەت ترێ بێ ئەوەی سۆنەرکە کەسانێک لە باو باپیران یان نەنکی باپیریوانە زیرەک نەزان دیقەتیان ناوە چەندین ساڵ کە ئافرەت ئەگەر کوڕ لە سکیا بێ ڕەفتاری چی لێ، ئەگەر کرد لە سکیا ڕەفتاری پێ دەڵێ. ئەم بەهۆی چیەوە زانی؟ علامات. باشە بەهۆی ئەو علاماتانەوە زانی، نەک بڵێ غەیب زانم. ئەگەر بڵێ غەیبم زانیوە لە دین پێی دەرەچێت، ناڵێ غەیب زانم، چونکە الله جل جلاله ئەوەی بەچی ناوبردووە؟ ويعلم ما في الأرحام، مفاتيح غیبە. کەواتە ئەم عەلامات و ئەماراتانەی اللە جل جلاله بۆ خۆی خۆی دایناوە بۆ درککردنی کەش و هەوایە، بۆ درککردنی نێرومێ مناڵ، ئەو بابەتانە، ئەمە ناچێتە قاڵبی قسەکردنەوە لە غەیبە، چێتە دیراسەکردنی ئەو عەلاماتانەوەی کێ دایناوە؟ اللە سبحانه وتعالى. وعلامات وبالنجم هم يهتدون، عەلاماتی بۆ داناون اللە سبحانه وتعالى لە هەموو شتێکا. و جاری وا هەیە بەهۆی ئەستێرەکان و ئینسان ڕێی خۆی دۆزێتەوە. ئێستا ئەم بەکارهێنانی ئەستێرانە کە تۆ ڕێی خۆتە دۆزیتەوە پێ بدە پێ بە کوفر و شیرک؟ نەخێر. باشە وهو الذي جعل النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر. لە بەحریش و لە وشکانی شایەتوان بەهۆی ئەستێرەکانەوە ڕێی خۆتان بدۆزنەوە، ئاڕاستەکانتان بزانن. بە بە ئەستێرە پەرستی؟ نەخێر، الله سبحانه وتعالى و عەلاماتانی داناوە، ئەو ڕێگانی داناوە. بۆیە ئەم دوو شتە لە یەک جیاکەنەوە، ئەم دوو شتە لە یەک جیاکەنەوە. بەڵام ئایا ئەگەر بێت و ئەم کەشناسانە دیراسەی ئەو بابەتە بکەن، پاڵەپەستۆکانی هەوا کە اللە جل جلاله جوڵێنێ، دوایی بە تۆ بڵێن و دوایی قسەکەیان وا دەرچێ باران باری، تۆ توانی بڵێی بەخوا کەشناسی وتی ئەبارێ، ڕێک قسەکەی ئەو دەرچوو؟ نەخێر، فەرمانەکەی اللە دەرچوو. باشە بەڵام دیراسەکەی کەشناسی پێکە فەرمانەکەی اللە دەرچوو، ناڵێ قسەکەی ئەو دەرچوو، چونکە لە ئەساسەوە فەرمانەکەی کێ؟ هی اللە جل جلاله. ئایدیەوە ئەو دوو بابەتە لە یەک جیاکەنەوە، تێکەڵاویان. هەندێک کەس لەسەر ئەو بابەتانە خەڵکی کافر کردووە، خەڵکی کافر کردووە، ئەوە ناچێتە ئەو قاڵب بۆ.